پاڵەوانەتیەک بەڕێوە چووە، پاڵەوانێتی Magic Math ە کە بێگومان بۆ منداڵانی بەهرەمەند ڕێکخراوە، 300 منداڵ بەشداریان تێدا کردووە، چەند منداڵێک تیایاندا خەڵاتیان بەدەستهێناوە، پلەکانی یەکەم و دووەم و سێیەمیان بەدەستهێناوە. بزانین Magic Math چیە بۆ کەسانی کە ئەیانەوێت بزانن چیە، ئەم پاڵەوانێتیە بیرکاریەکەی لە کوێیە، واتە ئەو شێوازی ژماردنە چۆنە، بەدەستە، بە مێشکە، بە بیر و هزرە و ئێمە دەتوانین منداڵەکانمان وا لێ بکەین بیریان فراوانتر کەین، هزریان زیاتر برەو پێ بدەین بۆی بتوانن لە بیرکاریدا زیاتر بەرەو پێشەوە بەرن. بۆم مەبەستە ئێستا دوو براوەی پێشبڕکێی Magic Math مان لەگەڵدایە، خاتوو دیە یاسین و نالی ئاکۆ، بێگومان براوەی پێشبڕکێی Magic Math ن. زۆر زۆر بەخێر بێن سەر. بەخێر بن سەرچاو. کاک بەڵێن هەورامیش دەروونناس و ڕاهێنەری Magic Math. زۆر زۆر بەخێر بێن. سڵاوتان لێ بێ پیرۆزبایان بەخێر بن دەستکەوتتان لێ سەرچاوان. ئەکەین. زۆر بەخێر پیرۆزتان بێن. بێ لە و کێوە بەهیوای دەست پێ بکەین؟ بەردەوامیتان. کاک بەڵێن با لە تۆوە دەست پێ بکەین. Magic Math چییە؟ ئەم پاڵەوانێتییە لە کوێ بەڕێوە چوو؟ تایبەت بوو بە چ بوارێکی بیرکاری؟ بەناوی خوای بەخشندە پیرۆزبایی لەو خوێندکارە ئازیزانەمان ئەکەین، دەستخۆشی لەو بەرنامە جوانە ئەکەین، کوردسات هەمیشە بێشەنگ بووە لە بابەتی پەروەردەیی و بابەتی زانستیە، دەستخۆشیتان لێ ئەکەین بۆ بەرنامەکە. سوپاس بۆ ئێوەش. Magic Math پڕۆگرامێکی جیهانی نێودەوڵەتیە لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکان هەیە ئێستا بەتایبەت کۆریا و سین ئەوانەی کە گرنگی بە زیرەکی مناڵەکانیان ئەیەن، سە مالیزیا کە هەوڵێکی زۆری پەروەردە ئەیا زۆربەی ئۆڵۆمپیاتەکانی جیهان ئەباتەوە لای خۆی بۆی کە دەرکەوێت زیاتر مناڵەکانی بەقوەتر بن ئیشەڵا ئێمەش بەتەماین ئەم پڕۆگرامە ئیش لەسەر کانی کۆدەکانی سفر و یەکە کە وەکو لە کۆمپیوتەر و لە بیرکارییا هەیە کە حاسبەی لەسەر دروست کراوە بەس plus و minus ە و دوایی کەڕەت و دابەش لەسەر ئەوە دروست ئەبێتەوە ئیشەکەی ئێمە لەسەر کۆکردنەوە و کەمکردنەوەیە ئەم پڕۆگرامە ئیش لەسەر ئەم جیهازە ئەکا بە ناوی abacus کە کۆکردنەوە و کەمکردنەوەیەکی زۆر زۆر خێرای پێ ئەکرێ وای لێ ئەکات کە هەردوو بەشەکەی مێشکە بەسێتەوە بەیەکەوە یانی هەر مناڵێکمان نەیتێ لە چوار ساڵی پێنج ساڵی بەس ژمارە بزانێ هەتاکو 99 ساڵی هیچ بێ کێشەی نییە گەورەش بێ بۆ گەورەش هەبێت بەڵام تۆزێ تاقەتی کەمترە گەورە تەرکیز کەمترەکە لەگەڵتا ئەتوانی لە ڕێی ئەم جیازە وای لێکەی خێرایی لێکدانەوەی مێشکی تەرکیز کردنی توانای گوێگرتنی توانای ئیستیعاب و جوابدانەوەی بۆ پرسیارەکان زۆر باشترە بێت لەخوا بەزیابێ ئێمە بەس خۆم نزیکەی 400 تەلەبەم پێگەیانوە لە سلێمانیا. واتە ڕاهێنانی مێشکە. بەڵێ بەڵێ ڕاهێنانی مێشکە، نمونەچەکەشمان دیارە زۆربەی ئەو پێشبڕکێی کە بەشداریمان کرد 300 تەلەبە بەشدار بوو لە هەموو کوردستان، لە خوا بەزیابێ سەری سلێمانیمان بەرز کردەوە دوان لە یەکەمەکان لای ئێمەن ئەمە جگە لە دووەم و سێیەمەکانمان کە جاری ئیعلان نەکراوە بەڵام یەکسەر لەویا دوانیانی سلێمانی خۆمان بوو لە خوا بەزیابێ. زۆر باشە دەستان خۆش بێت دیە گیان با بێمە لای تۆ پیرۆزبایی ئەم دەستکەوتەتان لێ یەکەم بەهیوای بەردەوامیتان پێم بڵێ چۆن دەستت کرد بەوەی کە تۆ ڕاهێنان لەم بوارەیا بکەی یاخود چۆن هاتیتە ناو Magic Math ەوە؟ زۆر سوپاس سەرەتا بەینتان باش دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم سەرەتا کە دەستم پێ کرد من لە level zero بێگومان دەستم پێ کرد یانی پێش ئەوەی کە بەشداری بکەم لە پڕۆگرامەکە ئەمویست ئەها زیاتر لە حساباتا باش ببم و کاتێک من ڤیدیۆی ئەو وڵاتانەم ئەبینی کە بەتایبەت لە ئۆڵۆمپیاتەکانا بەشداریان کردبوو زۆر زۆر بەلامەوە خۆش بوو کە منیش بەو شێوەیە فێر ببم بتوانم بەو خێراییە کۆکردنەوە و کەمکردنەوە ئەنجام بەم و کە منیش ئەو هەستەم هەبوو ئیتر بۆیە توانیم بەشداری بکەم و تا کۆتا level level شەش بڕۆم سوپاس بۆ خوا و پلەیەکی زۆر باشیش بەجێ بەدەست بێنم لە بتوڵەکەمانا. خۆ لە بیرکارییا باشی؟ بەڵێ خۆم باش بووم بەس حەزم کرد باشتر بم لە بەتایبەت لە کۆکردنەوە و کەمکردنەوە بەم ڕێگا جیاوازە بۆیە هەوڵم ما بەشداری بکەم. باشە جا دوای پێتان ئەڵێین چۆن چۆنی بۆمان ئەنجام با بچین لای کاکە نالی کاکە نالی بەخێر بێی باشی تۆ من وەکو تۆ زیرەک بم چیم ئەویست لە بیرکاریە جوون لێم بوو ها لە بیرکاری چەند خراپم من دوای دوو سێ شتم فێرکە باشە عادی بزانم تۆ چۆن حەزل تۆش لە بیرکاریە زیرەکی پێنج گەڕە پێنج چەنەکە 25 زیرەک ئەوەی ئەوان گەڕەتەوەی نییە ئەوەی کە باسی کرد مامەسا بەڵێن شتێکی ترە واتە بەو ماکوماف ئاوا بەو ئامێرە ئەتوانن زۆر ژمارەی زۆر گەورە و بەرز لێک بەنەوە کۆکردنەوە نەتیجەی بۆ بکەن کاکە نالی چەنێکە سەرقاڵی ئەم ئەم ڕاهێنانەنی لەگەڵ مامۆستا بەڵێنە؟ وەڵای تەقریبەن دوو ساڵە لەگەڵ مامۆستا دوو ساڵە بەڵێنە. دوو ساڵە پلەی یەکەمیشت بەدەست هێنا وانیە؟ باشە هەستت چۆن بوو کە ئەم پلە باشەو بەدەست هێنا یەکەم جار بوو بەشداری ئەو پاڵەوانێتیە بکەی تۆ؟ بەڵێ. باشە پێو خۆش بوو کە یەکەم بووی؟ ئاڕەڵا هەستم زۆر خۆش بوو. لەناو خۆتانا لەگەڵ هاوڕێکانتانا پێشبڕکێتان ئەکرد بۆی پێش ئەوەی بچنە ئەم پاڵەوانێتیەوە بزانن کێ یەکەم ئەبێ؟ بەڵێ. لەوانەشە هەر یەکەم بووی؟ بەڵێ. وەڵا ئافەرین. کاک بەڵێن ئەم دۆزینەوەی بیرکاری خۆی لە لە علما با بڵێین لە بواری مێشکا زۆر جار ڕەنە هەندێک کەس هەیە مێشکی بۆ بابەتە زمانەوانەکان زۆر زۆر باشە هەندێک ئەڵێن مێشکی بۆ بابەتە زانستیەکان باشە ینی یەکسەر شتێک کۆکردنەوە بێت ئەوانی کە پەیوەندی مەزارستەوەی وەریەگرێ. چۆن ئەم منداڵانە ئەدۆزیتەوە ئەزانی بەهرەیان تیە یان هەموو کەسێک ئەتوانێ ئەو بەهرەی تیا بدۆزیتەوە؟ بە دڵنیاییەوە ئەتوانین بڵێین هەر کەس لە بوارێکا بەهرەمەندە، بەڵام بەهرەمەندیەکە لە چیەوە هاتووە؟ بە پێی پەروەردەکەی، بە پێی ئەوەی کە زۆرترین بیستن و بینینی لە پەروەردەیا چی بووە لە ماڵەوە. یانی تۆ گەر سەیرکەی بۆ نمونە کابرا دایک و باوکە موهەندیسن کوڕەکەشان ئەکسەرەتی بەرەو هەندەسە و بەرەو ئیشە ئەچێتەوە دایک و باوکە دکتۆرن کوڕەکە بۆ لەبەری حەزی بۆ ئەوە دروست ئەبێ بەهرەی بۆ تواناکانی بۆ ئەوە دروست ئەبێ هەنێکمان هەیە لە بابەتێکی تر لە شوێنێکی تر بابەتێکی بینیوە حەزی بۆ ئەو بابەتە دروست بووە هەر ئینسانێک لە دنیایە هەر شتێک حەزی لێی بێ هەر بوارێک حەزی لێی بێ ئەتوانێ گرنگی پێ با و ئیشی لەسەر کات هەر مناڵێک هەبێ لە هەر بوارێکا توانای هەبێ ئەتوانێ بێ لێرە لەم بیرکاریەشەو لەم حساباتەشا خۆی بەقوەت کات چونکە خوای گەورە مێشکی کیانێتێ بە یەکسانی و هەموومان توانامان هەیە بەڵام لە چ بوارێکا گرنگی پێ ی لە چ بوارێکا ئیشەکەی لەو بوارەیا باش زیاتر بەقوەتە. مامۆستا بەڵێن ئەگەر کەسێک بۆ نموونە وەکو من و ئاری لە بیرکاریا زۆر باش نەبووبێ لە بەڵێ. خوێندنگایا ئەتوانێ سوود لەم ڕاهێنانانە ببینێ بۆ بەدڵنیایەوە. باشتر کردنی خۆی لەو بوارەیا؟ بەدڵنیایەوە وەکو وتمان ئەمە تا تەمەنی 99 ساڵ ئێستا ئێمە پڕۆژەیەکمان هەیە ئینشەڵا تەقدیمی ئەکەین بچینە ناو خەڵۆتگەی پیری و بۆ بەتەمەنەکان خزمەتی ئەوان بکەین هەم ئەوی کە ئەوان سەرگەرمیەکە بۆ ئەوان هەم ئەوی کە بۆ زەهایمەر زۆر زۆر باشە چونکە چەند بەحسی لەسەرە من خۆم توێژینەوەی زانکۆم بەشی دەروونناسیم توێژینەوەی زانکۆم لەسەر ئەمە بوو کە تا چەند کاریگەری سەر مێشک هەیە بۆ زەهایمەر و بۆ بەهێزکردنی یادگە و بۆ تواناکانی کە لە دوایی تووشی کێشەی فکری نەکات کاریگەریی زۆر زۆر باشی لەخوا بەزیاد باش نەتیجەیەکی زۆر باشی هەبوو. باشە ئەگەر کەسێک بێ بەشداری بکا هیچ مەرج و پێوەرێک هەیە کە لەو کەسایە هەبێت بۆ بەشداری کردن لەم ڕاهێنانانە یاخود ئێوە گرنگی بە چیەن کە کەسێک وەرەگرن؟ نا نا هەر کەسێک بێت ئاسایە توانێت بەشداری کا هەتا بۆ حاڵەتی ئۆتیزم و بۆ حاڵەتەکانی کە بطیء التعلم ن بۆ ئەوانیش ئیستفادەی هەیە بەڵام ئەو پڕۆگرامی ئەوان تۆزێ خاوترە و بێت زیاتر لەگەڵیا دانیشی گرنگی زیاتری پێ بەی بەس ئەوەنە مناڵەکە ژمارە بزانێ مەرجمان بەس ئەوەیە باشترە بەس لە بزانێ. منداڵیەوە فێر بێ یان بە ڕاهێنان بەم دڵنیاییەوە ئامێرە بە بکا دڵنیاییەوە باشترە؟ کە ئەگەر لەم هەتا بچووکتر بێ باشتر وەریەگرێ و خێراتر ئەبێ چونکە کاری تەرکیزی هەیە باشترە. لەسەر وانەکانی تریش یانی لە وەرگرتنی زانیاریەکانی تریش؟ ئەزانی چۆنە ئوستاز ئێمە بابەتەکەمان وا لێ کردووە خۆی پاکێجەکە بەس حساباتەکە وەرمان گرت ئەها. لە تورکیاوە کە بۆمانەوە بەس حسابات بوو من باشە. خۆم لەوێ چەندین بابەتی پەروەردەیی و فکری و ئەو شتانەمان تێکەڵ کرد بۆی کە مناڵەکە حەز و خولای زیاتر بێ چەندین پرسیاری فکری چەندین یاری فکری چەند بابەتێکی تری پەروەردەیمان تێکەڵ کردووە بۆی کە زیاتر ئیسفادەی لێ بکا شێوازەکانی سەعیکردنیان فێرەکەین لە دەورەکەیا خۆشی چونکە هەست بە یانی هەستێکی بۆ دروست بووە کە شتێکی لە مناڵەکانی زێ زیاترە لە مەکتەب بەقوەترە بێ زیاتر ئیهتیمامیان بە دەرس و دەورەکانی ئەم مواسەفاتانەی هەیە. باشە ژمارە تا چەند بزانێ مناڵ بۆ نمونە ئێوە توانن وەریگرن یانی مناڵ ژمارەکان هەتا چەنێک تا زانیاری. دە بزانێ توانی بیخەیتە level ی A و B و C ئیتر وردە وردە دەست پێ خۆمان هەمووی فێرەکەین بەس بزانێ باش. بنوسێ تا دە. باشە زۆر باشە. مامۆستا بەڵێن ئیستا بۆی کە بینەرانمان لایان ڕوون بێ ڕاهێنانێک شتێک هەبێت ڕوونکردنەوە بێ لەسەر ئەم ئامێرەش پێم وابێ لە قەرتاسەکان هەیە بۆ فرۆشتن نا نا نییە نییە؟ بەس لای خۆمانە. بەس لای خۆتان چونکە لە ئێوە؟ تورکیا بۆمان یەت چونکە ئەمە پاکێجە کتێبەکەی لەگەڵایە و لە تورکیا بۆمان گرنگە یەت و خەڵک ئێستا ئەتوانێ بە ئۆنلاین داوای کا وایە؟ نەوەڵا. بۆ؟ ئەخر لای خۆمان ئەمە پاکێجە هەر مودەڕیبێک حسەی خۆی هەیە داوای ئەکات ئەوەنە تەلەبەم هەیە ئەوەنەم بۆ بنێرن یانی بۆ ئەمە شتێک نێرن. نییە لە بازاڕ وەکو یاریش بۆ منداڵ بفرۆشرێ؟ لەواچێ لە هەنێ وڵاتی تر بیەنن تیجاری و ئەوانە باشە. بەس خەڵک ئیسفادەی لێ ناکات چونکە تەکنیکی خۆی هەیە شێوازی باشە خۆی ئێستا هەیە. یەکێک لە تەکنیکەکان بۆی زیاتر ڕوون بێت لای هاوڵاتیان حەزەکەی با کۆمەڵێک خۆت و پرسیاری لێ دیە بکەین یان کێ گیان خۆت و سفری کاکە نالی کەنەوە شتێکمان بۆ بکەن. با کامێرەکان پیشانی بەن با. پرسیارێکیان لێ بکەین باشە باشە؟ بە دڵی زۆر خۆت. باشە. یاڵا. بەڵام دەستی کامیان نا بە وەربگرین بۆی بزانین بە دڵی خۆتان. خاتوو دیە با دەستی خاتوو دیە دیە گیان ئەو دەستە وەربگرین لا با جارێ. دەستێ ببینن باشە باشە. 35 ئێمە وشەی کۆکردنەوەکەش ناڵێین بۆی کات بگەڕێنینەوە حسابی وەش ئەها. کراوە ئەها ناڵێین کۆی کۆ ئەوە ئەوە پلەسی نا ئەوە خۆ یەکسەر تێگا. ئا 61 کەمی 48 کەمی نۆ کەمی 30 36. ئێستا تۆ نەتیجەکە و لایە مامۆستا بەڵێن وایە؟ 45. 48؟ 45. 45. 45 یەکسەر آه. با کاکە نالیش ڕاهێنانێ بۆ کاکە نالیش بکەین. سفری کەرەوە. بێگومان مامۆستا بەڵێن بە حاسیبەکەی ئەم خەریکم حساب لەناو مۆبایلەکە حساباتەکە هەمان حسابیش بە کاکە نالی ئەڵێ بۆی نەتیجەکە بزانین زۆر چۆن جار لە دەرسە گیرمە خوا بەدەستیانەوە تا من ڕقەمەکەم ئەنووسی ئەو حسابی ئەکرد حسابی کردووە بە قەی تایبەت لە ناکا ڕقەمە زۆرەکان نالی گیان ئێوە زوو بیڵێن باشە یاڵا. ئەگەر توانیتان زوو نەتیجەکەمان پێ بڵێن 76 کەم 51 حەڤ کەم حەڤە 75 14 کەم 54 کەم 26 چەنەکە؟ حەڤە. حەڤە. تەواو ئافەرین. زۆر باشە. زۆر زۆر شتێکی باشە. بینەرانی خۆشەویست نەڵێن حاسیبە هەیە ئەوەمان بۆ چییە ئەوە بابەتەکە مامۆستا بەڵێن ڕوونی کردەوە بۆ ئەوەیە توانای هزری منداڵ بەهێز دەکات چالاکیەکانی مێشکی فراوان ئەکات وا ئەکات. بۆ لە کۆمەڵێک بابەتی دەروونیش وەکو باسی کرد کێشەی کەمبوونەوەی چالاکی مێشک، هەست لەبیرچوونەوە. بە کەمیکردن. چیتر؟ هەست بە کەمیکردن، چارەسەری هەست بە کەمیکردنە، زۆر مناڵم هەیە کە ئەیهێنن زۆر شەرمنە زۆر قەلەقە زۆر سترێسەکە لە ئیمتیحانە بەس ئەمە فێرە بێ چێتە ناو کڵاسەوە چێتە ناو پۆلەکەی خۆی ئێستا شتێ لەوانی تر زیاتر ئەزانێ لە خۆیەوە یانی ئەوە ڕەغبەتێکی زیاترە ئێستا بەتایبەت تەلەبەکانمان چۆتەوە ئەڵێ من بەشداری ئۆڵۆمپیاتێکم کردووە من بەشداری دەورەیەکم کرد کۆمەڵە ڤیدیۆ و ڕەسمم هەیە ئێستا لە پەیجەکانا بڵاو بۆتەوە جا لەگەڵ چالاکیەکان ڕۆژانە ڕەسمیان بڵاو ئەکەین و چالاکیان بۆ ئەکەین هەستێکی بۆ دروست ئەبێ کە ئەم شتێک ئەزانێ کە خەڵکی تر جارێ لای نییە. توانای دەروونی و توانای حەزی ئەم مناڵە بۆ فێربوون زیاتر ئەکات. زۆر باشە دیە گیان یەکەم جار هەستت چۆن بوو کە بەشداری ئەم پاڵەوانێتیەو کرد هەستەکرد کە هەر یەکەمە بی؟ بێگومان پێش ئەوەی کە بەشداری لە ئۆڵۆمپیادەکە بکەم ڕاهێنانێکی زۆر باشمان کردبوو بە تەواوەتی خۆمان بۆ ئامادە کردبوو بۆ بەپێی ئەو هەوڵ و ماندووبوونەی خۆم تەسەورم کرد کە ئیشەڵا یەکەم ببم چونکە هەوڵێکی زۆرمان یابوو مامۆستا بەڵێن یاری زۆر لەگەڵمانا ماندوو ببوو یانی تەسەوری ئەوەم ئەکرد کە بتوانم سەرکەوتوو بم پلەیەکی زۆر باش بەدەست بهێنم سوپاس بۆ خوا کە پلەکەشمان زۆر باش بوو. زۆر باشە باش. تۆ و نالی یەکەم هەردووتان یەکەم بوون؟ ئوستاز ئەم پڕۆگرامە یان بەپێی کاتە نا کامیان ئەم زوو ئەم نەتیجەکەیان پڕۆگرامە بەدەست حەوت level ە لە باشە سفر تا شەش ئەها باشە حەوت ئەم لە level ەکات level ەکەی خۆیە. حەوت یەکەمیمان هەیە لە هەموو کوردستانا تێگەیشتم هەر level ە و ئیتر یەکە و یەکەمی شارێ تەوزیع بووە دوانیان لای ئێمەیە. ئەها ئێستا تێگەیشتم. من بۆ نمونە ئەمان level ی ئەم چەندی level ی چەندە؟ شەشە ئەویان پێنجە. پێنجە ئا لە بەپێی شەش و کاتە؟ پێنجا یەکەم بوون. ئێمە 25 ڕاهێنەر بووین هەر یەکە و عەدەدێ تەلەبەی بەشداری ئەکات ئاوایە پڕۆگرامەکە 25 پرسیاری لێ ئەکرێ بە ئەپاکۆس 25 پرسیاری لێ ئەکرێ بە خەیاڵ باشە یەتە بەردەستی لە حەوت دەقە و نیوە یانی بە maximum حەڤە تا شانزە چرکە بۆت هەیە ئیش کەی لەسەر هەر پرسیارێک باش. کاکە نالی لە خوا بەزیای ڕیکۆردێکی شکاند کە هیچ تەلەبەیەک ئەوەی نەبوو لە یانزە دەقەیا توانی هەر 50 پرسیارەکە جواب باتەوە سەد لە سەتی هێناوە ئەی ئافەرین. هەر چا 50 پرسیار ئافەرین. یەکسەر لەوێ شۆک بووبوون یانی ئوستازەکە کە خۆی لە سوریا نێودەوڵەتیە ئوستازەکە هاتبوو شۆک بوو ئێمە شتی وامان نییە بە تایبەت هاو دەستخۆشی لێکرێ و لە یانزە دەقەیا توانی هەر 50 پرسیارەکە بەڕاستی جواب باتەوە. باشە مامۆستا بەڵێن جیاوازی ئەم پڕۆگرامە لە لای ئێوە و لەگەڵ وڵاتانی تر و شوێنەکانی ترا چ جیاوازیەکی؟ جیاوازیەک بەدیەکرێ یاخود هەمان پڕۆگرامە؟ جیاوازیەکە ئەو بوو کە باسمان کرد وەکو بڵێی هەر وڵاتێ و بەپێی کلتوری خۆی ئیش ئەکات ئێمە کە باشە. بۆمان هاو پاکێجەکەمان وەکو پاکێجێکی عیلمی بەس عیلمی سارد بوو هاو لێرە سەیرمان کرد ئەگەر ئەم پاکێجە بکەم بە مناڵ تاقەتی نامێنێ بۆ لە بیرکاری بێزارین لەبەری مامۆستای تەجربە ئەو شتە نووسیوە ڕاتە دەرەوە بەس لە یەکەم ڕۆژ و لەگەڵ تەلەبەیا کە داخڵ ئەبین بابەتی پەروەردەیی و نەسیحەت و قسەی خۆش و ڕەفاقەت و یاریکردن داخڵ ئەبین جیاوازەکەمان ئەوەیە ئێستا زۆربەی سەنتەرەکانی تر هەیانە بەڵام ئەو سەرکەوتنیان نییە بۆ لەبەروی کە تەنها بیرکاریەکە بە تەلەبە هەڵێن ئێمە تەلەبە لای خۆمان دوو سەعات دوو سەعات و نیو ڕایەگرین سەعاتێک نیو سەعات زۆر جار هەر نیو سەعات حساباتیان پێ ئەکەین ئەوەی تر بەس با یاری بێ بۆی کە شەحنی کەیتەوە تاقەتی هەبێ لە ماڵەوە بە قسە بکا ڕاهێنانە بۆ بکا ڕاستە. چونکە هیچ ڕۆژێکمان بێ ڕاهێنانی زیان نایەم هیچ ڕۆژێک ڕۆژی دەست چەنێکە یانی کات چەند کات ڕاهێنانە بێ بکەن؟ خۆمان ستاندارد سەعات و نیو بۆ دوو سەعات سەعات کاتی دەرسە باشە. لە دەرسا ئیتر بەپێی توانای تەلەبەکە ڕەچاوی تەلەبە ئەکەین چون خۆم دەروونناسی ڕەچاوی تەلەبە بە تەلەبەیان ئەکەم کێ تاقەتی کێ تاقەتی نییە چەنێک توانایان ماوە ئینجا هەر لە ناو ڕۆژانە ناو دەرسا پێشبڕکێیان پێ ئەکەین زەنگێکیان بۆ ێنی و یەڵا یاخەی تزە داتاشۆکە پرسیارەکان و کێ زوو داوا بوو دەستی بیان ئەم حەماسەتەی بۆ دروست کەی ئەم هەستەی بۆ دروست کەی وای لێ کەی بچێتەوە ماڵ دیسان هەوڵ بات تەلەبەمان هەیە دایک و باوک تەلەفۆنم بۆ ئەکا ئێستا ئەڵێ مامۆستا ئەرزمانە لە ئاسمان ئەم مناڵە ئایپادی دانانا لەو ڕۆژەی تۆ پێ وتووە هەر ئایپادەکە نازانی کوێ شاردوێتیەوە وای لە هەر نازانی چی چی لێ کردووە. نالیش وایە؟ ئایپاد کەم بەکارێنی وایە؟ ڕۆڵا کەم ئەیکەم. ئەی ئافەرین پۆلی چەنی؟ پۆلی حەوتم. حەوتی. بەڵێ. لە بیرکاری چەنە هەیە لە بیرکاری؟ وەڵای بیرم نایە. ها؟ بیرم نایە وەڵا. بیرت نەما. بەس زیرەکی وایە؟ ئەزانم ماشەڵا ئەم هەموو ژمارەیە بەخوا من بە حاسیبەشم کردایە غەڵەتم ئەکرد. جار وایە لەگەڵەما بە حاسیبەین شتێک ئەینەوە ئەگەینەوە وەڵای هەستمان کرد غەڵەتمان کرد. بە حاسیبە هەردووکشمان غەڵەت ئەکەین. خراپین لە حسابات. زۆر جار خۆم پرسیاریان بۆ دانێم غەڵەتێکم کردووە لە شوێنێکا ئەکسە کە دایانێ وەڵام مامۆستا غەڵەتە ئەڵێم بەخوا ڕاستەکەی تۆ ئەوان ڕاستەکەی پێت دەڵێن ئا غەڵەتە. بەخوا زۆر جار یانی چونکە دڵنیام لەوەی ئەو بەس جار من باش. دەستم بەری کەوتووە ڕەقەمێکم غەڵەت نەقڵ کردووە لە کۆمپیوتەرەکە ئەڵێم بەخوا تۆ ڕاستەکەی ئەوی تۆ ڕاستە. باشە مامۆستا نهێنی سەرکەوتنی ئەم خوێندکارانە چییە کە ئاوا سەرکەوتوانە یەکسەر ئەتوانن ئەو ژمارانە لێک بەنەوە توانن بۆ نمونە ئەو هەڵانەی کە تۆ خۆت باسی لێواکەی ئەڵێی جاری وایە بۆ نمونە من هەڵەیەک ئەکەم ئەوان پێم ئەڵێن. خۆی پڕۆگرامەکە ڕاستە پڕۆگرامێکی زۆر بەقوەتە بەس ئەگەر ترش و خوێی نەکەیت و حەزی بۆ دروست نەکەی بۆ مناڵ کارەساتە و ئەگەر پەروەردەی ئەو مناڵی بۆ ڕاست نەکەیتەوە وەری ناگرێ من چەند تەلەبە هاتووە level ە بڕێ پارەشە لە پەیمانگایە خۆتر بە قانونی پارەیە مادام بێ وتومە مناڵە نابێ ئەم level ە ببڕێ چونکە ئێمە لایەن پەروەردەکەش گرنگە لەگەڵیا. ڕاست. یەکەم شت کە داخڵی ناو کڵاس ئەبێ یاسای لایکی پێ جێبەجێ ئەکەم کە یاسایەکە خۆم لە بەحسەکەت دام ناوە بۆ تەلەبە فێریان ئەکەم ئەبێ خەو و خواردن و سیستەمی سەعیکردن و یاریکردنی موبایلەکەشی ڕێکاتەوە بۆم بەو شێوەیە بێ کە ئێمە پێی ئەڵێین ئەڵێن بە شەو سەعات دە بخەوی خواردن لێ خواردنێکی تەندروست بێ چۆن هەنێ ئەمانە خواردن دڵنیا بیتەوە لێی؟ هەنێ خواردنەوەی لەگەڵ دایک و باوکانە لەگەڵ دایک و کۆنتاکتم باوکت هەیە ئاها و لەگەڵ خۆشیا باشە. خۆشیان ئەزانن پرسیاریان لێ بکە خۆیان ئەزانن یەک ڕۆژ ئەڵێم ڕاهێنانێک کەم کردبێ یەک ڕۆژ خواردنێکی خراپت خواردووە یەک شەو درەنگ خەوتووی لە ڕاهێنانەکای بەیانی پێتەوە دیارە لە ڕۆژە لە کڵاسەکای پێتەوە دیارە خاوە بیتەوە چونکە معامەلەی ئێمە لەسەر میلی چرکەیە لە کڵاسا وایە. نەک چرکە لەسەر میلی چرکە ئیش ئەکەین تەلەبەمان هەیە بە میلی دە میلی چرکە لەوەی تر پێشترە بێ ئەمان یەکەمە بەڵێ. باشە چەند گرنگە مامۆستا ئەمە لە پەیمانگایەکا خۆی نەبینێتەوە بۆ نموونە تا کارەکە زۆر زۆر گرنگە و زۆر زۆر دەزانین دەرەنجامی هەیە و نەتیجەی هەیە هیچ بیرتان لەوە نەکردۆتەوە تەخمینە بکەن گشتاندنێکی بۆ بکەن لە سەرجەم خوێندنگەکان وانەیەکە بێ هەفتانە گەر ڕۆژێکیش بێ هەموو منداڵێک سوودی لێ ببینێ؟ هەمانە بە تەئکید ڕاهێنەرمان هەیە لەناو مەکتەبەکان هێڵێتەوە بەڵام ئەو نەجاحەتە نایەنێ خۆشی هەڵێ دانی پیان ئەڵێ ئەو نەجاحەتەم نەیەناوە لەبەر چی چونکە مەکتەب load ێکی زۆر سەر تەلەبەیە ئینجا مادام لەناو عەینەن کڵاسایە و مامۆستا بە عەینەن سیستەمێ تەجروبە بە عەینەن سیستەمی بینێ هەست بەم جیاوازی و تام و چێژ و خۆشیە ناکا ئینجا چێتە ماڵەوە مەجالی ئەو ڕاهێنانی نیە بۆ تۆی بکات. چونکە ئێمە من پێت ئەڵێم ڕۆژانە بەلایەنی کەم چوار لاپەڕە پێنج لاپەڕە ئێمە لە ماڵەوە حەلی ئەکەین بێجگە لە پرسیاری تر کە بۆت ئەنێرم گروپمان هەیە لەگەڵ هەموو دایک و باوکان گروپمان هەیە ئەم گروپە پرسیاری بۆ دام یەڵا ئەمەشم بۆ حەل کات یەڵا چەند تەدریبی تریشم بۆ بکا یەڵا خۆشتان پرسیاری لێ بکەن ئەم هەموو load ە زۆرە لە کاتی مەکتەبا ناکرێ ڕاستە. بۆیە تۆزێ قورسە بێ لەگەڵ گونجانی لەگەڵ مەکتەب و لەگەڵ کێشەی پەروەردەییە ئەوە ناکرێ بۆیە زۆر لە باشە. هاوینا بێ بۆی کە پاکێجێکی جیا وەرگرێ. زۆر باشە دیە گیان با بێینەوە لای تۆ پێم بڵێ ئامانجتان چیە لەگەڵ مامۆستا بەڵێنە؟ ئەتەوێ بۆ منە لە ڕێگای ئەم ڕاهێنانانەوە تۆ بگەی بە چی؟ ئامانجمان ئەوەیە ان شاء اللە کە لە داهاتووە بتوانین بەشداری بکەین لە ئۆڵۆمپیاتەکانی جیهان و بتوانین بە جلی کوردی و بە ئاڵای کوردستانەوە بەشداری بکەین ئیترەوە بۆ ئێمە ئەو پەڕی شانازییە کە بتوانین بە جلوبەرگی ڕەسەنی خۆمانەوە بە ئاڵای کولتوری خۆمانەوە بەشداری بکەین هەروەکو ئەوانەی بەشداربووەکانی دیکە کە هەریەکەیان بە کولتوری خۆیان و بە جلوبەرگی فەرمی خۆیانەوانە یەنە ناو پێشبڕکێکەوە ئێمەش ئەوەمان ئەوێ ان شاء اللە چۆن لێرە پلەیەکی باشمان بەدەست هێناوە ئامانجمان ئەوەیە کە لێش پلەیەکی باش بەدەست بێنین ان شاء اللە و بتوانین کە کوردستان بە جیهان بناسێنین کە بزانن جیهانیش کە کوردستان هەیە و ئەویش ئەتوانێت سەربکەوێ و توانای ئەوەی هەیە کە پلەی یەکەم بەدەست بێنێ و چەنەها کەسی تیایە کە بلیمەتن و توانا و لێهاتوویەکی زۆر باشیان هەیە. دەی ئێمەش دەڵێن ئیشەڵا و ئاواتە جوانەتان بێتە دی ئێمەش ئومێد دەکەین بە جلوبەرگی کوردەوارییەوە وەکو خۆت باست لێوە کرد بەشداری ئەو پاڵەوانێتیانە بکەن و پلەی زۆر باشیش بەدەست کاکە بێنن. نالی حەزەکی گەورە بی بی بە چی؟ وەڵا حەزەکەم کە گەورە بووم لەگەڵ مامۆستا بەڵێن و تەلەبەکانمان بچین بۆ ئۆڵۆمپیاتی زیاتر و. ئۆڵۆمپیاتی جیهانی بەڵێ. ئەی ئافەرین ئۆڵۆمپیاتی جیهانیشمان هەیە ئەم یاریە وایە؟ ساڵانە ئۆڵۆمپیات ئەکرێ سەم 27 ی هەشت دانەیە کرا لە دوبەی باشە. بەس چونکە خەریک تەمرینی خۆمانبووین فریا نەکەوتین ئەنا نیەتمان بەشداری ئەوێش کەین ئینشەڵا چاوەڕێی نەتیجەی زۆر بەرزیش لە تەلەبەکان ئەکەین و ئەوەی جوانە پێش ئۆڵۆمپیاتەکە ئیستعراز ئەکرێ و هەرکەس بە ئاڵای خۆیەتەوە وەکو باسیان کرد ئامانجمانە ئینشەڵا لە داهاتووە لە تورکیا بێ لە مالیزیا بێ هەوڵی بۆین کە تەلەبەکانمان چونکە ئێستا تەواو تەلەبەکان ئەندامی ئەو ڕێکخراوە نێودەوڵەتیانەن مافی ئەویان هەیە بە هەموو حەقێک کە بچێتە ئەوێ و بەشداری و پێشبڕکێیەکە دەست و چاوتان ئینشەڵا. خۆش بێ هەر دەستان سەرکەوتوو خۆش بن بێ. ئیشەڵا تان بینینەوە لە ئۆڵۆمپیاتە جیهانیەکان وەکو خۆیان باسیان کرد بە جلوبەرگی کوردی و ئاڵای پیرۆزی کوردستانەوە ئەوەندەی تر سەرمان بەرز دەکەنەوە و نازناوی باشمان بەدەست ئەهێنن. دەستان خۆش بێ کاک دەستان بەڵێن خۆش بێ دووبارە. هەورامی، دەروونناس و ڕاهێنەری ماجیک ماس، دیە یاسین، براوەی پێشبرکێی ماجیک ماس لەگەڵ کاکە نالی ئاکۆ. زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونتان. دەستان خۆش دەستان بێ خۆش سپاس بێ. بۆ زۆر ئامادەبوونتان بەخێر. بەهیوای دەستان خۆش سەرکەوتنی بێ. زیاتر بۆ ئێوەی ئازیز.